بین رانی برایز او کاتتان باش. سکرتیری گشتی رخراوی نتوی گرتوکان لا دوین راپورتی خویدا سبارت با مافکانی مروف لیران دا رخنا لکارنامه حکومتی کماری اسلامی ایران سبارت با مافکانی مروف دا گریو تا لیل رگای توندو تیجی دی هیوید بسر خلق دا حکم بکات. لن پیوندی ایدا میشل باتسلید لا انجمنی مافکانی مروفی رخراوی نتوی گرتوکان لن باری و لبشی گوتکانی دادالید In violation of human rights law, لپیشیل کردنی ما فکانی مروف سزای مرک سپین دراوا که بردوام دام پیهنان بشیوی اشکنجه دام بو پیشیل کاری جدی بو ما فی هبونی دادگاه اکی روا کراوا. لسال 2020 دالانی کم 267 کس لنوانی اندان نو خانم لسی دار دراون. بلام تنها نو تو یک لوانا لسی دار دانکه ان راگی اندراوا. تا استهر امسال لانی کم نو دو پینج کس لسی دار دراون که شش کسیان خانمن. زیادتر لهشتا کسی تمن جیر هشده سالیش چاوروانی سزای مرگن. کلانی کم چوار کس لوان لما ترسی لسی دار دانی جدی دان. و تاوتوی ام بابتو هر وها مسئله سی دارکان لیران دا. لگل یونس بلوری کتبیجی ناوندی نمران هروها دیاکو مرادی لیکولر لنباریوا قصده که. سپاسی اما دبونی هر دولتان دکم. که گونیز لپیشتا با برستان دست پیب کم. تو پیدوه مسئله مافکانی مروف لیران دا. ولی برچاو گرتنی او رخنه که سکرتیری گشتی لراپورتا که داده گرید. لمو بدوه دوخی مافکانی مروف آلگوری بسر داده لیران دا. سلاو رئیس کاکس لعب و خود و بینرانی برزد علامکه اگه با کلتی بدم و نخیره هو کاری اوی که علامکه نخیره و ما فی مروف ل ایران بباری باش بوند پیمانه به هیز آلو گوره چی بسر دابه اوی که اوی کم زرنی نتا اوی گفت و کان بجدی و بتوندی رخنه لکمار اسلامی ایران ده گریب و پیش سباره ده پیش الکدنی ما فکانی مروف اگر او رگل جارنامه ما فی مروف بدینوا لحرسی خالق که پسند کراوا تصویب کراوا کماری اسلامی ایران لو چند ساله حاکمیتی خویده بسر ایران همو خالکانی جارنامه مافی مروفی پیشیل کردوا هر او بلگانی که ایمه لبردست ماندان هر او کاری که ایمه بوی هستاوین یک به یک هر سی بندی جارنامه مافی مروف پیشیل لکا بویا من لو برویادانیم که یعنی مافی مروف لیران و بتایبد لروشلاتی کردستان هیچ آلوگوری چی برو باشتر بون برو تا چی کمالگا پیو نبیندره کماری اسلامی ایران هر اوی که لو آخریانه دا بو خوشتان آگه دارن یچک لو کسانی که دستی سرچی هیا لو تاوانانی که برانبر به مروف کراو لیران حال بجرده و وکو سر کمال زهر او بخوی نیشانی داده که پیشل کردنی مافی مروف یعنی وعده که خلق کن برو سر بسن اوانی که راست و خود استیان لپیشل کردنی مافی مروف هیتا و تا باشتری نمونه رئیسی که حال بجرده و وکو سر کمال کاک دیاکو رانگی اوتونه لراپورتا که دا اما جب آمار دکا که بطیبت با سال این دوی 2022 چی زینی تایستا جماره اک اعدام کراون تو پی دوائه الگورک پیک دی لسیاستی کمار اسلامی برن بر مسئله مافکانی مروف منش لسر او باورم که هیت زورا هیت سشن گوران کاری که او تو با قازان زی پاراستنی کرامتی مروفکان لطورتی وی جغرافیای سیاسی ایران و روشالاتی کردستان به طیبتی نه تا عراوا. هر او زوری که برز کابیونیز آماجه پیکر استا کسی به نیو آقای رئیسی که ده حیعتی ناسره و به حیعتی مرگ ده ناسره و دستی ده کشتار و قتل و عام و اعدام کردنی هندگ سرساوکان بحثی 5000 آمار دکا که بوت سر و کمر و خوشی دنیو دوائین و تویجی خویده که آماجه بویده کاتن که ایمه مدعی و بقول پیداگری مافی مروی اسلامینا ابوشه و بوت سشنه هیچ زور برساورونی گل هم بر چمچی مافی مرو و پرستینی کرامتی مرو کن لسوارسی وی زغرافیه سیاسی ایران ده بدی نکرد بداخوا که گونیز اگه استابین سر مسئله کوکرنوی او کسانی که لسرتای کماری اسلامی و به طیبت لکرستان ایران در تاستا اعدام کراون بیسر و شوینن ایو چون پیوندیک سازنکن لنیوان لسرتای تسبیه کردین کماری اسلامی و کسانی که
اعدام کراون یا بسر شونن لگل او امریکا استاب ابلین لا راپورتی سکرتری گشتینه تو یه گرتو کنده هاتوا آیا ایوا او بوشات چون پرده کنوا پرکنوی او بوشایا کاکس العجان هم کاتی زور دوی هم حوصله یک زار زوری دوی اوی که اما دست ما پی کردوا اما لسرتاوا حاتوین او لستان ما کو کردوتاوا او بلگان ما کو کردوتاوا بو نمونا لسالی 1358 بجوری و امریکی اما همانا 114 کز اعدام کراون حتی کاتی د صلات کومار اسلامي زیاتر برو پیشچو رژی اعدام کان زیاتر بول اخرین اعمال سازماینه تو یګټو کانج دا کبرستان اماجتان پیدا یعنی وادر دکې وک لسرتای هات نسر کاری کومار اسلامي وا حتا ایران کومار اسلامي هر بر دوام بو ل اعدام کردن ل پیشل کدنی ما فی مرو بو پرکنو او بو شایه اما هر وختم حوصله زوري دی او کاری یک جار زوري شي دی اما پیدا چوینه و حتی استا لکاتی حتن سرکاری کمار اسلامی ایرانه و حتی استا اما توانی و معنی 1094 نیوی او نمرانه که اعدام کراون ببالگه و ساخت کنه و پجراستی کنه و ریجه او دتوانم بلم زیادتر لدو برابری او یکی اما کمان کرده تو او بویا پرکرنوی او بوشایا کاتی یک جار زوری دیوه ما باستوی او اماره ای کردستان ایرانیه ایما تنیا و تنیا لسر اماری او اعدام کراوانی که لروشلاتی کردستان دا اعدام کراون کردکین خوزگه خوزگه ایما هم ظرفیتی او منحبای و توانای او منحبای و دست من بکوکنوی بلگه و زانیاری لسر بشکانی دروی روشلاتی کردستان را گیشت با بلان بداخه او امکانات منی او زانیاریانه تنیا سر به اعدام کرده و کانی روشلاتی کردستان. کج دیا کنگو لسرتای دست به کردنی اعدام کان هندیک وق تاوم ل مالپری نامدی نمیران کردو جمعه کان هنر. جمعه اعدام کرده و کانی زیاستا رخ را و کانی مافی مرو یا کردیا ایرانی هنر او آن بلاود کنوا. اگر هر پرسیاری دوباره تاب کم لونی او و دا سالانیک دمنی تو. سر تا و کانی یه واد. بو د سینانی او امارت به ته چوي توکه اکسلا او دیاره من لبشی لیکولینو کان زیاره من کلق لا امار و داتا کانی ناوندی نمران وردګم ارز کم ناوندی نمران حستا و بو ارشیو کردنو کو کرنوی زانیاری لمر اعدام کراوانی سیاسی و عقیدتی کرد یعنی او لیستی کدنو مار پرده های و دراوته دروا تنیا و تنیا او بشه دگریتو که ببیانوی سیاسی و عقیدتی لسیداره دراون او کردانه و بشه بقول تاوانه که ملایتی کانی تیدانید که اما وکو تاوانیش او تاولوان ناکی بلان بگشتی امارکان یک زار بربلاوه یک زار زوره و بزور اگل زوران تواو شیوندرا و بداخه و هم نیو هم ناستا و هم بقول زانیاری لمر لسیدار درا و کنده بو نمونه یک ایمه لبشی لکولی نوا نمونه یک دین موا لنمر زمالی تراغویسی زمالی تراغویسی بو نمونه لسالی لیکی می 1368 یا 11 اردی بهشت 1368 دست بسر دکرت بلام کاتی راگیندنی لسی داردانه که را دگرن بو یک سال دواتریوی یعنی وی که لگل سال وگری 11 اردی بهشت 1369 رای دگینن بلام استا کانه لبشی لکولی نوا بلگی و زور باور پکره و باشاتوتین که نمر زمال تراغویسی لدیمانگی 1368 تیر باران کراوا یا هر بو نمونه او نمرانه 59 نمره سابلاغه مهابات 59 لاوه که لسی داره دادرین تا استاکانه گتراوا تاریخی روداوکه 22 زردانی 1362 بو بلام بپی بلگکانو زانیارکانو شواهدو اقرارکانی خودی آقای زلایی پور او کاتی یک منگ بر لو تاریخی او پنزانو لاوه مثلا لسی داره دراوه و بزوری گیمه او زیگورکی دبینین شیواندنی امارکان
بشێوەیە کی زۆر شەفاف ئیرائەنەدانی ئامارەکان ئەمە بەگشتی دەبینی. کاگنز لە راپۆرتی سکرتێری گشتنە تۆی گرتوەکاندا و بەتایبەتی لە کۆکردنەوەی ئاماردا لە گۆشەیەکدا ئاماژە بە ڕێکخراوی هەنگاو دەکات ڕێکخراوی مافەکانی مرۆڤ. پشت بە ئاماری ئەوان دەبەستێ ئەوانەی کە ئەعدام کراون یاوانەی کە خەریکی ئەعدام بکرێن یان بەند کراون. پرسیارەکەم وایە ئێوە پەیوەندیتان لەگەڵ ڕێکخراوێکی وەک هەنگاو یا ڕێکخراوەکانی دیکە هەیە بۆیە کە لە کۆکردنەوەی ئامارەکاندا ئامارەکانتان وەک یەک بێن یا یارمەتی بە یەکتر بکەن؟ ئێمە ئەگەر بڵم ڕاستەوخۆ لەگەڵ ڕێکخراوی مافی مرۆڤی هەنگاو ئێستا کونە پەیوەندی ڕاستەوخۆمان هەیە دەتوانم وانە بێ. ئێمە هەوڵێکماندا ئاخرین هەوڵی ئێمە ئەوە بوو کە داواکارێکمان بۆ هەموو ڕێکخراوەکانی مافی مرۆڤی ڕۆژهەڵاتی کوردستان نارد کە بە یەکەوە کۆبینەوە دانیشتنمان هەبێ بۆی کە بتوانین بە یەکدەنگ بەو کارە هەستین. هەندێک لەو ڕێکخراوانی مافی مرۆڤ جوابیان داینەوە ئێستاش هەر لە دیالۆگ و هاوکاریدان بۆی کە چۆن بتوانین ئەو قسە و باسی کە لە کۆبنەوەکەدا کردمان بە ئەعملی بگەێنین. لەگەڵ هەندێک ڕێکخراوی دیکەی مافی مرۆڤیش هەر دیالۆگمان هەبوو کۆبنەوە مانگرتووە بە یەکەوە پرۆتۆکۆڵمان ئیمزا کردووە کە لە بواری کارەکانی سەر ئەو ناوەنداندا بە یەکەوە هاوکاری بکەین. بە حکمەوەی کە دەستپێکی کاری ناوەندەکەمان تازە یەک ساڵ تێپەڕدەکا ئێمە لەو بوارەوە ئێستا سەرکەوتوو نەبووین، بەڵام ئێمە وەکو ناوەندی نەمران هەموو خەڵی خۆمان دەدەین بۆی کە هەموو ناوەندەکان هەموو ڕێکخراوەکانی مافی مرۆڤ لەسەر پێشێلکارەکانی کۆماری ئیسلامی ئێران بتوان یەکدەست بن و بە یەکدەنگ سەبارەت بە نەتەوەی گرتوەکان دەرکەوین. ڕێکداکۆ ئێوە لە کوکردنەوەی ئامارەکاندا زیاتر پشت بەکوێ دەبەستن؟ ڕێکخراوەکانی مافی مرۆڤ یا کەسان و ئەوانە بنەماڵانەی کە قوربانیانیان هەیە یا کەسانیان ئێستا لە زیندانن؟ هەرس کەم زۆر زۆر کۆنکرێت من بم هەیە وەڵامی ئەو پرسیارە بدەمەوە. دیارە بۆ کەلگ وەرگرتن لە ئامارەکان من کەلگ لە سەرچاوەکانی ناوەندی نەمران دەکەم و هاوکاتیش پەیوەندی گرتن لەگەڵ بنەماڵەکان لەگەڵ چالەکانی مافی مرۆڤ ئەوەش بەشێکە لە بۆ پشتڕاستکردنەوەی ئامار و داتاکان. کاگیۆنس ئەگەر ئێستا بینە سەر کۆکردنەوەی ئەو کەسانێک کە ئێستا بێسەر و شوێنن یان ئەو کەسانێک کە ئێدام کراون لیستەکەتان هەیە، ئایا تا ئێستا ئەگەر بە کورتی وڵام بدەیەوە ژمارەی خانمەکان زیاترە یان ژمارەی پیاوانیان کوڕان؟ لەو ئامارەی کە بە 1994 نێوی نەمر کە تا ئێستا ناوەندی نەمران پشتڕاستی کردوونەوە بە بەڵگا 85 کەس لەوانە خانمن و کچ بوون، بەشی زیاتریان کە کوڕ و پیاو بوون. هەر لەو ئامارەشدا کە ئێمە کۆمان کردێتەوە 101 کەس لەو 1994 کەسە کەسانێکن کە تەمەنی خوار 20 ساڵیان هەیە. تقریبەن 45 کەسیان ژێر 18 ساڵن. کەم تەمەنترین لەو کەسانەی کە ئیعدام کراوە کەسێکە بە نێوی عوسمان شار کە تەمەنی 12 ساڵ بووە لە زیندانی سەقز لە سێدارە دراوە. کەسێکی تر هەیە بە نێوی نەمر عەتای محەممەدی خەڵکی ئیساوای سنە بووە کە تەمەنی 13 ساڵ بۆ لە زیندانی ئەوینی تارانی ئەعدام کراوە. سەیفوڵای فەیزی خەڵکی بۆکان لە سەقز کە ئەعدام کراوە تەمەنی 15 ساڵ بووە. تاوانی سەیفوڵای فەیزی دوو شت بووە، یەکەم ئەوەی کە ئەو یارمەتی بریندارانی داوە و بەڕێز دکتور قاسملو وەکو سەرێکی خۆی ناساندووە کاتێک کە خەڵخاڵی دادگایی کردووە. ئەوانە هەموو ئامارهایەکن لیستایەکن کە ئێمە بە بەڵگە کۆمان کردوونەوە. ئەگەر وڵامی پرسیاری بەڕێز دەمەوە بڵێ ڕێژەی زیاتری ئاماری ئەعدام کراوەکان لە ڕۆژهەڵاتی کوردستان کوڕ و پیاو بوون. کاگدیاکۆ لێکۆڵینەوەی تو دەڵێتی تۆ توانی و تا ئەوەندەی کە پێت وایە ئەو خانمانێکی ئەعدام کراون ژمارەکەیان وەدەستپێنی ئاماری وانت بەدروستی هەیە؟ کاک سەلارس کەم یەک ئەوەی کە من دەمەوێت پێشەوەی کە وەڵامی ئەو پرسیارە بدەمەوە
پێش زمینەیەکی زۆر بچوک باس بکەم. چاو سیستمی کۆماری ئیسلامی ئێران سیستمێکی سنەتی ترادیشنال و زۆر ئیدئۆلۆژیکە و پیاوسالاریشە و ئەوانە بوونەتەوەی ئەوەی کە زیاتر زوڵمێکی زیاتر لە ژنان بکرێتن دەو بینەیدا، هەم لە باری سیاسی و هەم لە باری عەقیدەتەوە و هەم لە باری بنەماڵەوە و هەم لە باری کۆمەڵایەتی و لە زۆر بوارەکانی دیکەوە. و بەداخەوە هەمیشە وەک قوربانی سەرەکی ئەو سیستمە توتالیتارانە هەمیشە ژنەکان بوونە. بەڵام بە شێوەی گشتی عەرز کەم، ڕێژەی ژنانی ئیعدام کراو، تێرۆر کراو و بە شێوەیەکی کە بەدەستی کۆماری ئیسلامی ئێران جانیان لێستێنراوە بە شێوەی گشتی بە کەلک وەرگرتن لە سەرچاوەکانی زۆر زۆر ڕێژەکەی نزیک 184 کەسە. بەڵام بە شێوەیەکی زۆر ڕاستەوخۆ دەقیق 85 کەس ئیعدام کراوە، یعنی وەکو یا تیرباران کراون یا ئەوەی کە لە سێدارە دراون لە زیندانەکاندا. هەر بۆ نمونە ئەو مەسەلەی زیندانی سەقز کە ئەو کاتی کە ڕوویداوە دەڕێژەی ئەو چەند کەسەی کە هاوکات 17 کەسەی کە بەیەکەوە دە یەک شەودا لە سێدارە دران 6 کەسیان کچن مەسەلەن بۆ نمونە. ئەوانە یعنی بە شێوەیەکی زۆر ڕاستەوخۆ گبمان هەوێ لەسەر تەنیا لەسەر ئیعدام کراوەکان بدەین. بڵین ئەو ئاماری کە یونس ئاماژەی پێکرد ئامارێکی دەقیقە تا ئێستاکان، هەرچەند دیسانەوە لە حاڵی لێکۆڵینەوەی زیاتردان بخۆشم کە بتوانم ئاماریان نێوی تازەمان هات زیاد بکرێت. کاگۆنز، تۆ لە ئاماری داکەس تا ئێستا کۆتان کردوەتەوە، ئایا چاوم لە بەشێک لە ئامارەکان کردووە هندی چەند دیارەکە ئیعدام کراون شوێنەکانی دیار نییە؟ هندی چەند دیارەکە بە تەواوی با بڵین مشخصاتی یان پێناسەکان زۆر باش دیار نییە؟ پرسیارەکەی من ئەوەیە، دەتوانی تا چەندە بڵێ کەسانێک نیوەکەتان هەنە لە لاتانن دیدوتانەوە کە ئیعدام کراوە یا بێسەر و شوێنە، بەڵام نیوەکەی تا ئێستا نازان لە ڕاستیدا لەکوێ نێژراوە؟ یعنی ژمارەکەی دەبێت چەند بێت؟ کاکسلا، ئەوە گرفتێکی ئێمە و گرفتی هەموو ناوەندەکانی مافی مرۆڤ لە ڕۆژهەڵاتی کوردستان بۆ ئەوەی کە ئێمە بتوانین بەئەرخایانەوە بڵێین کە ئەو ئامارە و ئەو داتایانەی کە ئێمە بڵاوی دەکەینەوە 100% ڕاستن. هەر بۆیەش ناوەندی نەمراند دروست بوو بۆ ئەوەی کە ئەو بەڵگە و زانیاریانە کۆ بکەینەوە. بەڕاستی بۆ ئەوەی کە ئێمە بڵین کە ئەو شتانەی کە بڵاو دەبنەوە، جارێ ئێمە بەر لەوەی کە 100% مطمئن بین کە ئەو زانیارانی بڵاوی دەکەینەوە لە ماڵپەڕی ناوەندەکەماندا زانیارێکی دروستن، دەبێت پشت ببەستین بە داتایەکی جێی متمانەوە باوەڕ پێکراوە. ئەوەی کە ئەو نەمرانەی کە ئیعدام کراون لەکوێ نێژراون، لەکوێ بە خاگە سپێردراون، ئەوانە هەروەک بەڕێزکاک دیاکۆش باسی کرد، ئەوانە شتایەکن لە ژێر دەسەڵاتی کۆماری ئیسلامی ئێراندا بە تەواوی شێوێنراون، ئادرەسی هەڵەیان پێدراون، بەشێک دەڵێن لە ڕزار بەخاگە سپەردەکراون، بەشێکیان دەڵێن لە تەورێز، لە سەقز مەسەلەن کە خەڵک ئیعدام کراوە لە سنە ڕایانگواستون بۆ قەبرستانی شارەکانی دیکە. ئەوانە کۆماری ئیسلامی هەموو شاردوینەوە. ئێمە بەڵگەیەکی کە لە ئاخرین بەڵگەدا کە بەدەستمان گەیشتووە، ئەو بەڵگەیە باس لەوە دەکا کە 11 کەس لە ڕزایەکی ئیعدام دەکرێن ساڵی 1362. ئەو 11 کەسە نازاندرێ کە لەکوێ بە خاک ئەسپێردرکراون. بەوە دوا کەوتنی بنەماڵی ئەو 11 کەسە و خۆگەیاندن بۆ دەفتەری منتزری لە تاران و قوەی قەزاییە، ئەو ئیجازە وەردەگرن کە پێیان بوترێت کە ئەو 11 کەسە لەکوێ شادراونەوە. دەردەکەوێت کە ئەو 11 کەسە لە قەراغ دەریای ڕزایە هەر 11 کەسیان بەیەکەوە شاردراونەوە، دواتر کە ئیجازە وەردەگرن بنەماڵەکانیان ئەوانە بگۆزنەوە بۆ قەبرستانی ڕزایە. جا بۆیە گۆڕی بە کۆمەڵ بێگومان لە ژێر دەسەڵاتی کۆماری ئیسلامی ئێراندا ئێمە کاتێک دەتوانین بیانگۆزینەوە، کاتێک دەتوانین شۆنی یعنی نێشتنی ئەو جەماعەتە ئەو نەمرانە بدۆزینەوە کە کۆماری ئیسلامی لەسەر دەسەڵات نەمێنێ و ئێمە بە شێوەیەکی پسپۆڕانە بتوانین و دوای ئەوانە بکەین. کاک دیاکۆ، ئەتوو لە لێکۆڵینەوە لە کتێبەکەی خۆتدا ئەوانەی کە دەزانن ئیعدام کراون بەڵام شوێنەکانیان دیار نین وەک یونستیش ئاماژەی پێکرد، تۆ لە کتێبەکەی خۆتدا ئەمە چۆن
سوند آماده پیکردو یا تاثر دیک تو آنیتا او مسئله سر سر بکش بزنی که لچونه شونی ناشتنی. کاتسلا بولم دانه و با او پرسیاره که میک زحمته هر سند لبشی کتیبه که ده بشی که بنیوی گوره بکوملکانی یا گوری کسانی بزرکراوی للاین حکومتی اسلامی ایرانه و زور زانیاری کنکریت هیا لبشی لکولینه و کم پیگشوینه مثلا با نمونه گوره بکوملکانی سنا گوره بکوملکانی قروه گوره بکوملکانی ورمه گوره با کمالکانی نوسکانی تری کردستان لیلام و کرمانشاه نو بگره کمار اسلامی ایران استاکانه دستی داو بخاپور کردنی او میجویه حتی او گوره با کمالانه خوی آماجه پینه داو بلم خلق تی کشاو بزرگ لزورکان و دوتوانوی کردوتن با کسانی خویان و با براو عزیزکانی که جانیان بخت کردو شتایی کن دیتو تاو یعنی سرداوی کن دوزیو تاو بلم دهاو کاتیش کمار اسلامی ایران استا دستی داو بخاپور کردنی او گوره با کمالانه باوی که هیز اصواری گلوانه نمینه با نمونکی زور بلگه هایی که استا کنه لمسالی سنا که ده بشه گلکتی بکی ده من آماجم پی کردو دستیان کردو به بیناسازی مسالی قروه دستیان کردو به بیناسازی و کارگی دهن هوی دابنین بو نمونه لعندابادی ورمه دستیان کردو به بیناسازی پرکی پرک داد سازدکن لو شونانا و اوانه بش هایی کن لمیجوی ایمه کدبی ایمه اوانه رسواب کنو و نهیلن حد اقل اواسوارانه لناو بسن تاوی که روژیک با مسئله دادخواهی و دادخوازی گلی کرکات پیشه بتوانین بقول او گوره با کمالانه حال دینه و حد اقل ترمکانیان بگینینه و بوبنه مالکانیان. که گونیز لراپورتی یوین دا به طیبتی اماش بوده که دلید بشیگ لوانی تایستا ایدم کرون خانمن. ایوا اون دیم تاوم لمال پاری ایوا کرد به که اوانی که جنل داز داوانی که کجراو نیادم کراون چیرو که بسرحاتی جورا جوریان هیا و اون دی بزام تاوندی که توانی تانه هر کسی بابلین جن نمیشی کردن بانوسی و بله برتاو گرتنی وی که اماری نتوی گرتوکن بششی خانمانه ایا دا توانی با بینران من باسی کسی گیا دو کس که لو خانمانی که ادم کراون چیرو چان اگر با کرتی بلایی یا چه بونه چون کجراون؟ کاغ سلاح جان راستکی تواوی چیروچی پیش اعدام کردنی او نمران بجنوبیا و همو یعنی کیسای کو جران و های چی پرپر لکارساتو دلتزینن اما لچن روشی دا هاتو دا کیسی نمریک بلاو دا که نو موسای پیانبر نشاد کاتک ایم خریشی تنظیم کردنو نوسینو پیدا چونه و با کیسه بوین براستی دتوانم بلم همو من یعنی لزی خو من ما تو بیدنگ بوین دتوانم بلم همو من بلیشا و فرمسک من لچاو هاتو تخواریا همو اوانه یک با یکی او کیسانه او کارساتانه که بسر او نمران هاتون کارساته اشی دلت زینن اگر تنیا آماشو بنیو کانیم کم اگر با مالپری ناونده کمانده پچینه و کیسی معصومی سرهنجی بخینینه و کبراکی دوائی سی و چوار سال دستی بو نده چوکا بیلواری معصومی سرهنجی بجیرته و او بو خوی کارساتی چی یک زار زور دلتا زینه اگر باسی او نمران شهلا و نسرینی که عبیب کین که باز لو دکن کاتی اعدام کردن پیان خوشکه یا چان پی خوشکه چاوی ببسری بوی که مرجی خوشکی نبینه اوانه همو کارساتی هچ دلتا زینن باسی شهینی با وفاب کین که چون قهرمانانه بلجهر پتی سدارش دا کل و ناده لسر او کارانه که کلدویتی اگر باسی شعله ابراهیمی بکین اگر باسی کلسومی حسینی بکین اگر باسی مهینی عبدالعزاده وحیده کریمیان وحیدی سعیده کریمیان فاطمه جمشیدی لطیف عباسی همو او نمرانه اگر باس بکین اوانه کیسای یک جار زور دلتا زینن که دلی همو مروف یک ده جینه کاک دیا که اول کتاب کرد داغ با کردی آماده پیاپ کی؟ دزدان زیادتر وقتی لرابلو دکتر زخت خیسر آماری آب به شیوه کردیش به آماده با او به تعبت با خانمان دکه که با شیوه ادام کراون یا چون یا سروشون چونه؟
بله هر عرض کم دل کتاب که دب بشه که آماده با آماری جن کانو خان مکان دکم دویدا تحقیق کم که کردوتنو و کمیک پیدا تونه و بوتونی تایبتی هنوا تو دنیو کل کم ور بتو لتیوره کن که بس شی و یک او خان مانا قلاتو دکرنو جانیان ل زود دکرتن و هاو کاتیش لبشه لجیان نامی که ناوندی نمران ساغی کردونه توا آماجه پیدا کرده و دیتن دنیو کتابه که دادیت کاغ دیاکو با کاغ یونس با پرسیاری کوتاهی بین ملای تو باگشتی اگر وکو گوته بیجی ناوندی ما نمران او پرسیار وکو کوتاهی لیو کم کار کردن وک ایوالا گال ناوندی نمران و که کرنوی او آمارانا پدوه تا زور زور بگرفته تن چنده دتوانی ببینه ران بلای که گجبینو دتوانی وکو ناوندی نمران ایو او آماری کوب کنوا یا بتوانن بسرحاتی او کسانی که اعدام کراونی بسرو شورن لا مال پرکتان دا بینو سن کار کردن با کوب کنوا او بلگانه براستی کاری یک جار زور کرسه حوکات که میجو کن میجویش دورو دریشن داتا من لبردزدانی دبی دانه دانه منویل و دوی کوین او داتا انه کوب کنوا بلام کوب کنوا او لیستانه نوسی نوی او بیره وریانه بدو اداگران بدو او زانیارانه دا براستی شتاجی یک زار زور قرسن هر وقت پیشتریش باسم کرد که هر کامی لو کیسانه که ایم ساغ دکینه و براستی هر کیسی جی تایبتیو و یک زار زور دلتزینن لحموی دلتزین تر اویا که بنامالی او نمرانه دوائی چندین سال لعدام کردنی رولکانیان استاشی بدرده به توشی نخوشی فشارشی روحی یک زهر زور بون که ناواندی نمران نکتن یا هر وکو ناواندی که کنوی بلگو زنیاری چاوله دکره بلکو وکو پشت و پنایک بو بنامالی او نمرانش چاوی دکره و اوان پیواندی به ایمه و دکرن در دلی خواهن للای ایمه دکن اگر اولامی او پرسیاره بدمو که ایمه چنده دتوانین زمانت بدین با بنامالی او نمرانه که کیسه کان بری ندادگاه و محکومیت با کماری اسلامی ورگرین دانی زمانتی شده چی اوا با ایمه یک جار زور زحمته بلام ایمه دتوانین بلینی با بنامالی او نمرانه دادین حتی و زمان للش در ما بیه ایمه حول دادین که نهیلین خوینی او نمرانه بزایب چیو برنامه دومش من محکوم کردنی کماری اسلامی با او بلینی هم پیده دین که کل ندین باشا او حولی تا استاد داوتانه لسرزمی او حولی تا چند تان توانی و پز راست بکنه و که او اماری و دستانی هنه و دروسته با بلین دل صدا بیز لصدا چنده ولاده توانی بلم با ارخیانی و بلم که او زانیاری و بلگانی که کمان کرده توا لصدا نوادی ده توانم بلم پجراس کراون و دروسته چون که ایما با پیچه وانی شو نکاین دی که کارده کین بوی که بلگو زانیاری لسر نمری کوب کین و ایما مشخصاتی و کفتو که پیش نازنامه و که برگی تحصیلی و که اوانه ورده گرین بو ساخ کرنه وی هر اعدام کردنیگ ایما لچندین سرچاوه کلگ ورده گرین و لکوتایش دا گرینگ ترین سرچاوه من پیواندی گرتن ببنه مالی او نمرانه به طایبت اوانه که لدروی ولاتن بویا او بلگانه که ایما بلا ما کردونه او زانیارانه که ایما بلا ما کردونه و دا توانم بلام که صد در صد زحمت بلام تکمیل و هل جیر تکمیل کدنیش دایا بلام لنود در صدی اوانه که کو ما کردونه و جگای متمانم یونسی بلوری کتابی جی ناوندی نمران دیا کوم را دی لکولر گلکتان سپاس دکی با بشتاری تن لعالقی کتایی سبارت بسی داران کن لکومار اسلامی ایران دا گلک سپاس بین رانی برای ساتین کتایی برنامه هم زاری رانگا تا حوتوی دا بیو بابتی چینه بمینن بسلامت